فیدای ڕوخساری ئاڵت بم ئەڵێی خورشیدی تابانە، بەڵا گەردانی باڵات بم ئەڵێی شمشادی بوستانە. لە سایەی تیغی ئەبرۆی تۆ لە ڕۆژی حەشردا جانا، بحمد اللە حسابی من لەگەڵ جەمعی شەهیدانە. دەزانی بۆچی مەسرورم؟ ئیشارەی کردمێ دولبەر وتی حازر بە بۆ کوشتن بەیانی جەژنی قوربانە. لە ئاهم گەر بسووتێ ئاسمان باوەڕ بکەن ئەمشەو ئیتر یاران چ باکێکم لە ساردی فەسڵی زستانە. کە زوڵفی عاریزی پۆشی وتم یاڕەب چ سڕێکە لە لایێ زوڵمەتی کوفرە لە لایێ نووری ئیمانە. دەبێ کاول بێ موڵکی دڵ بە تاراجی سوباهی غەم هەتا شاهەنشەهی عیشقت لەوێدا میسری سوڵتانە. بە دەست بادی سەبا چونکە پەشێوا نەزمی زوڵفانت منی چارە سیا بۆیە هەموو نەزمم پەرێشانە. مەکەن تیماری زەخمی جەرگی تاهیر ئەی تەبیب ئاخر بزانن با لە حەشرا ئەو شەهیدی تیری موژگانە.